لە کۆنەوە وتراوە، یەکەم بارانبارینی سەرەتای وەرزی پاییز، زەنگی ئاگادارکردنەوەیە بۆ خۆئامادەکردن بۆ وەرزی سەرما و سۆڵە. ئەو بارانبارینە زەنگ سەرەتای زەنگی لێدانی هاتنی سەرما و سۆڵ و خۆئامادەکردن لە خۆپاراستنمان لە سەرما و سۆڵەکە. ئەمە یەکەم بارانبارینە لە کۆتا ڕۆژی هاوین کە ئیدارەی سۆرانی گرتەوە و بەهۆیەوە پلەکانی گەرما دابەزیون، بارانبارینیش دڵی هاوڵاتیانی خۆش کردووە. سەرەتای دەستپێکی پایز واتە سەرەتای دەستپێکی ئەو بارانەی کە وەکو زەنگێک بۆ هەموو کۆمەڵگامان لێ ئەدرێ کە ئامادەکاری بکرێ بۆ وەرزی زستان و لە کاتێکیشدا پایز لای من جیاوازە و لای تۆش جیاوازە و هەر یەکەک بیر و ڕای خۆی هەیە. ئێمە وەکو شاعێران لە ناو فەزای دنیای گەڵاپاییز زۆر بەڕاستی ئیلهاممان لێ وەرگرتووە و زۆر جاریش خەزان ئەشوبێنین بە مەرگ، بە دابڕان، بە خەم و خەفەت. الی آخری. بەڕاستی ئەوڕۆ زۆر دڵخۆشین کە بە هاتنی ئەو بارانەی کە دەستپێکی پاییزە و کۆتا ڕۆژی هاوینە ئەوەش بەڕاستی زۆر دڵخۆشیە لۆ هەموو خەڵکی یعنی بەڕاستی خاستەن خەڵکی جوتیار و ئەوانە بەڕاستی یعنی بارانبارین شتەکی وێکە ئەوڕۆ جەوەکەی زۆر فێنک و خۆش کردیە. گەرمای نەهێشتیە. لە کاتی گوزەرکردنمان بە بازاڕی ئیدارەی سۆران، لەبارەی بارانبارینەوە بە تەمەنەکانمان دواند. لەمەودوا هەر وەختەکی باران بباریت ئیستفادەیە. ئەوان دڵخۆش بوون بە بارینی باران لە وەرزی خۆیدا و دەڵێن بارانبارین لەمڕۆ بەدواوە بەسوودە بۆ جوتیاران. زۆر دڵخۆشم کە ئەوە خەریکە باران دەباری و دنیایەکە گەرما نامینی و فێنکایەتی دادێ و و پەلە دەکەوی ان شاء اللە لەو زووانە. و کە پەرش کەت خەلکەکە خەریکی فەلاحەت و ئیش و کاری خۆیان دەبن و یەعنی زراعەت و گەنم و جۆ و ئەو شتانە لە مەنتیقەی مە ی دێمەکاری دەچیندریت. دیسان لۆ ئاو و هەوای شتەکی زۆر زۆر باشە ئەو بارانە زۆر زۆر بەخێرە لەبەرئەوەی ئەو ئاوە ناڕوا ئێستا لەبەرئەوەی چرپ و چار زۆرە ئاوەکە ئەمینی تۆ تەبعەن ئەو ئاوە پاشەکەوتە زۆر باشە لۆ وەختێ جاگە بە دوای دابێ سەبر سەبرا تا باران پارێ باران بێ ئەوە تەبعەن تێ عەردەکەن تێر ئاوە بی ئیشاڵڵا ئومێدەوارین ئیشاڵڵا هەوسار بارانێکی باشە باری. دوا ڕۆژی هاوین و سەرەتای پاییز بە بارانبارین دەستی پێکرد و دڵخۆشی بۆ هاوڵاتیان هێنا. بارانبارین هۆکارێکە بۆ پاککردنەوەی زەوی و زیادبوونی ئاوی ژێر زەوی و کانیاو و ڕووبارەکان، هۆکارێکە بۆ زیادبوونی بەروبوومی کشتوکاڵی. ئازاد ئۆمەراوی، کەناڵی ئاسمانی پەیام، سۆران.